باشا بسعدي لك يا بيت زانم لە چکاوت بکە تەلەفۆنی بۆ بکە. فەرموو کاکە سعدی گیان ببوو لە ئەزیەتم دای جەژنت پیرۆز بوو خوا مبارەکە لە 1 ملیۆن جەژن نابێت قوربانتم قوربانە بم فەرموو خێر کاک سعدی لۆ منت لێ ناوەتە ئێرە مردم ئەمن بۆ فەوتام بۆ ئەگەر دەزانی کورەوە پلانە سەری نەکردەوەی لوتدانە ئەی چی بکەین چیتر بکەین با لە خزمەتا بم قوربانی دەبم یەک شتی لەگەڵ بکە فەرموو دەتوێت پیاوەتێکم لەگەر بکەی ئەرە وەڵا بە سیارەی لێم دەو نەجاتم بی چی کورە سعدی وەکەی ئیشی پیاوە بە سیارە لە خەڵک بدەی بۆ خاتری خوا لە من بدە خۆم خەڵک نیمە لە تۆ بەم ئەرێ وەڵڵا بکوژم بۆی نەجاتم بیتن کاکە بۆ خۆی ئەوها نەبیتن نییە ئەمن ئەو جێژنەیە دەکوژری لە مابینی دەهام و خزمەکانی بێژەنی وەڵی ئەم بنەماڵە ئەڵێ هیچ ئیشێکیانیە گرتویانە بە تۆ دەمێ دەهام دەمێ لیمۆ هەرم بە سەری لیمۆیە دیسان لیمۆ وس ئەوڕۆ 255 درۆم کردی بەڵێ لیمۆ جان سعدی گەشی دەکوێ حەیرانی دەبم لە پشت شوقەکانم سعدی ڕاستیەکەم پێ بڵێ ئێستا تۆ لەکوێوەی خێراکە وەڵڵا کاکەم گڕی لێبێت وا میوانەکان گەیشتون وڵڵەوە دێم حەیرانی دێم دەی جانەکەم دەی خوافز دەی خوا حافیز هەڵەوە نزیکم بە قورئان هاتە خوایە ئێستا چی بکەم خوایە خوای سعدی بۆم پێیەکات کاکە دە تۆ دانیشە هیچی وا هاتنە ژوورەوە دەرگا ناکەمەوە بەخوا تا سعدی لێتەوە دەبینی درۆیەتریش های دڵی هەر ئێستاکە دێ دەبیبی ئامۆزایەکان و خزمەکان بتبینیتن ئێخلو ئەمە نمونەما ئەمە چم خەڵکە ببین باشە تۆ قڕم بەسەر زەرە دەهامە باوکەکیە بەڵێ کاک دەهام نا کاک دەهام خەمن نەبی و هاتم ئەوە لە جادەی دەپەڕمەوە سواری سیارەی دەبم و دێم باشە دەخوافیز ڕەشت هەتا سەی دەژمێرم دەچم ئەلێوێ ڕادەوەستم یەکسەر لێم بدە و نەجاتم بی کورە سعدی پۆلیس هەم گرێ بۆ خاتری خواچی و لێ بەم نا ئەگەر پۆلیس هات دەرم خەتای من بووە لوژ ئێرەم هەر بژاردە ئێرە هیچ کامیرۆ مامیرەشی دێنێ باشە حەیرانی زۆر باشە بەقوربان بەس کورە بە قوربان نەرم لێم دێ ها سلۆری لێت ئێم خەمە بە قوربان کورە مردن گەلە ناخۆشە کورە سەقەتم نەکەی ها بەسەر ها خراپ لێم بدەیت تووشی پۆلیسی دەکەم باشە ئەگە بە نەرمۆکە لێم بدەیت دەرمە پۆلیسی خەتای من بووە دڵنیای بە پۆلیس ناڵی ئەگە بە نەرمی لێم بدەیت باڵێ باش بادیە تۆزێک پێم عەزیەتی بخوا یان پێیەکەم دەرزەچی بداتن وات لێ دەدەم بە هەفتەیە چاک ببیتەوە بە قوربانی دەبڕێت هەتا سەی دەژمێرم باشە باڵێ باش بە قوربان ها نرم ها روح قال الشيء ده بقربان بنرمي جانك ما ترفع دي ما ترفع دي